Peki lehalabcı, uri hame kerim peyam dure mespede baş, lehalabcı davi agehi bu zanyar ilcem hava çene. باش جیاواز لە ڕۆژانی یاسای ئەمڕۆ و ماوەی چەند ڕۆژەکە لە بازاڕی هەڵەبجە ئامادەکاریەکان کراوە بۆ پێشوازیکردن لە ڕۆژانی جەژنی قوربان لە ئێستادا ئێمە لە ناو بازاڕی هەڵەبجەدا ئەم شەقامە سەرەکی کە پێشتر ئۆتۆمبیلی پێدا دەڕۆیشت شەقامی سەرەکی ناو بازاڕی هەڵەبجەیە لە ئێستادا فرۆشیاران و دوکاندارەکان شمەکەکانی خۆیان هێناوەتە سەر جادە بۆ ئەوەی کڕیاران لێیان بکڕن و لەگەڵەوەشدا لیژنە ئامادەکاری لیژنە ئەمنیەکانی قایقامێت دوێنێ پلانی ئەمنی ڕۆژانی جەژن و ئەم ڕۆشیان ڕاگەیان کە سەرجەم ئامادەکاریەکان لە پۆلیسی هاتوچۆ و پۆلیسی مەحەلی و ئاسایش و سەرجەم کارمەندانی گەشت و گوزار لە شوێنە گەشتیارەکانی سنووری پارێزگای هەڵەبجە خراونەتە حاڵەتی ئامادەباشیەوە بۆ پێشوازیکردن لە گەشتیاران و بەڕێوەچوونی جەژنێکی ئارام لە سنووری پارێزگای هەڵەبجە. بەڵێ جیاواز لە ڕۆژانی تر ئەمڕۆ بە تایبەتی قەرەباڵخێکی زۆر لە بازاڕی هەڵەبجەدا هەیە کە ڕۆژانی ئاسایی ئەم قەرەباڵخێ لە بازاڕی هەڵەبجەدا بەدینە دەکرا لەم کاتەدا تەنها لە دوای عسرەوە ئەم قەرەباڵخێ بەدی دەکرا و ڕێگەش بە ئۆتۆمبیل دەدرا بەڵام لە ئێستادا هەر لە بەرەبەیانەوە قەرەباڵخێکی زۆر لە بازاڕی هەڵەبجەدا هەیە و فرۆشیاران شومەکەکانی خۆیان هێناوەتە سەر جادە و بۆ فرۆشتن و جیاواز لەم هەواڵە ئەمڕۆ بڕیارە کاتژمێردە حولانی سیاسی لە سنووری پارێزگای هەڵەبجە کۆبوونەوەیکی حەوت قۆڵی لە مۆنۆمێنتی هەڵەبجە بکەن بۆ دابەشکردنی ئەو پۆستانەی کە تاکو ئێستا لە سنووری پارێزگای هەڵەبجە دابەش نەکراوەوە ئەو کۆبوونەوە حەوت قۆڵیە پارتی دیموکراتی کوردستان و حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان بەشداری ناکەن لەو کۆبوونەوەدا چونکە بە پشتی خۆیان ڕازی نین و لە پێشتریشدا بزوتنەوەی گۆڕانەوەی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوە یارماگەیان بوو کە بە گوێرەی دەرەنجامی هەڵبژاردنەکان ئەو پۆستانە دابەش دەکرن بەڵام بە گوێرەی شیکارێکی ئێنارتی و بە گوێرەی ئەو بە دواداچوونەی ئێنارتی کە کردوویەتی بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان هەرچەندە بانگشی ئەوە دەکەن بە گوێرەی ئەنجامی هەڵبژاردنەکان پۆستەکانیان دابەش کردووە بەڵام بە گوێرەی ئەنجامی هەڵبژاردنەکان ئەو پۆستانیان دابەش نەکردووە چونکە کورسێک دەدرێ بە حیزبی شیوعیش تەنها 200 دەنگی هەیە و بە گوێرەی ئەو دابەشکاری کە ئەو دولایانە کردوانە هەر کورسیەک زیاتر لە 1000 دەنگی پێویستە بۆیە پێدانی کورسی بە حیزبی شیوعی سەرجەم ئەو دابەشکاریانەی کە بە گوێرەی دەرەنجامی هەڵبژاردنەکان کردووە تێک دەچێت چونکە لە پێشتردا بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان وایان دانا بوو کە ئەو کورسیە بدرێت بە هەر یەکە لە حیزبی شیوعی و حیزبی زەحمەتکێشان و حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان بەڵام ئەو سێلایانە ئەویان ڕەت کردواتکەوە کە وەک هاوپەیمانی بەشداری لەو کۆبوونەوانەدا بکەن بۆیە پێدانی ئەو کورسیە بە حیزبی شیوعی ئەو دابەشکاری کە بە گوێرەی ئەنجامی هەڵبژاردنەکان کراوە هەڵدەوەشێتەوە. بەلێ سپاس بۆ پەیام نەرمە وریا حمە کریم کوش.